سیستمی پاشەکەوت ئیجباری لە موچە و پێنەدانی موچە فەرمانبەرانی کوردی ناوچە دابڕاوەکانی هەرێمی کوردستانی ناچار کردووە کە هەوڵی گواستنەوەی ڕاژەکانیان بدەن بۆ سەر حکوومەتی عێراقی. بۆ ئەوەش ڕۆشنبیران و ڕۆژنامەنووسانی کفری هەوڵی خۆگواستنەوەی فەرمانبەرانی کورد لەو ناوچانە بە زەنگێکی مەترسی داردەزانن بۆ سەر ئایندەی ئەو ناوچانەی کە بە جێناکۆک ناسراون و دەکەوتنە سنووری مادەی 140ەوە. گواستنەوەی ڕاژەی مامۆستایان بۆ سەر حکوومەتی عێراقی ئەمە زەنگێکی مەترسیدارە، چونکە حکوومەت بێباکە لەوەی کە مامۆستایانی دەوام ناکەن یاخود ڕاژەکانیان بگوازنەوە، دەکرێت حکوومەت ڕێگەچارەیەک بۆ ئەمە بدۆزێتەوە. ئەگینا ئەمە زەنگێکی مەترسیدارە بۆ دەسەڵات کەوا مامۆستایان کە هەستیارترین بەشی کۆمەلگایە ڕاژەکانیان دەگوازنەوە. جامەکە پڕ بووە و لێی ڕژاوە. ئەگینا تەسەور ناکەم هیچ کوردێک، هیچ تاکێک لەم کۆمەلگای ئێمە هێندە با بڵین داواکانی بگاتە ئاستێک کە بێوێ بچێتە پاڵ ئەو حکوومەتەی یان بچێتە پاڵەوەی کە ناوچەکانی خۆی لەدەست بدا، یان با بڵێن مەترسی بۆ سەر ئایندی ناوچەکەی ئەزانێت دروستە بێ و ئەو داوایەش بکات. بێگومان ئەمە بێ دەربەستی حکوومەتە لە ئاستی ئەو داواکاریانەی کە خەڵکەیەتی بەنسبەی مادەی 140ەوە یعنی چۆنە بێ؟ ئێمە گەرەکمانە ئەو شوێنانە بگەڕێنە سەر هەرێمی کوردستان کە چی ئێستاکە خەڵکەکە خۆی گەرەکێتی بچێتە سەر ئێمە گەرەکمان بێ سەر کوردستان ئەوە چێت سەر گەرەکێتی بچێت سەر بەغا. یعنی نازانم تا کەی حکوومەتە بیر لەم شتانە ناکاتەوە، لە قەومایەتی ناکاتەوە، خەریکی ئەم دزیە و ئەم تاڵانیە و بەرپرسێکی حزبی شیوعی کوردستان جەخت لەسەر ئەوە دەکاتەوە. خۆگواستنەوەی فەرمانبەرانی کورد لە ناوچە دابڕاوەکان بۆ سەر حکوومەتی ناوەندی مەترسیدارە. بۆ ئەوەش ئەو بەرپرسە پەیامێک ئاراستەی حکوومەتی هەرێمی کوردستان دەکات. لێرەوە ئێمە پەیامێک بە حکوومەتی هەرێم دەگەیەنین. وەزعێکی تایبەت لە ناوچە دابڕاوەکان ڕووی داوە، چکم ئێمە تا ئێستا کێشە و ململانە سیاسیەکانمان لەگەڵ حکوومەتی عێراقی مەسەلەی نەتەوەی خاک و جوگرافیایە. ئەومان تەواونە بۆ مادەی 140 جێبەجێ نەکراوە. ئێستاکە ئەو خەڵکەی ئێمە لەوێ کە فەرمانبەری سەر بە حکوومەتی هەرێمی کوردستانن ئەم فەرمانبەرانە هۆشداریان داواتە حکوومەت بەداخەوە حکوومەت گوێیان لێ ناگری. یانم ئەو خەڵکەی ئێمە کە لەوێ چی زەمانێک هەیە لە داهاتووە ئەم بەڕێزانە کە ئێستا داوای گواستنەوەی ڕاژەیان کردووە بۆ دەرەوەی حکوومەتی هەرێم بچنە سەر بەغدا، چی زمانێکی لە داهاتووە نابنە پاڵپشت بۆ حکوومەتی عێراقی لە ڕۆژی دەنگدان، لە ڕۆژی هەڵبژاردن یەکلاییکردنەوەی ناوچە دابڕاوەکانی ئێمە لە سنووری پارێزگای کەرکووک دیالا. زیاتر لە نیوسەدەیە کورد لە خەبات و تێکۆشانی خۆی بەردەوامە بۆ گەڕانەوەی ناوچە دابڕاوەکان بۆ سەر هەرێمی کوردستان. لە دوو ساڵی ڕابردوودا باستەوە دەکرا کە جەنگی سەپێنراوی ڕێکخراوی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش هەلێکی گونجاوی ڕەخسان بۆ گەڕانەوەی ئەو ناوچانە بۆ سەر هەرێمی کوردستان. بەڵام پاشەکەوتی ئیجباری لە موچە و پێنەدانی موچە فەرمانبەرانی کوردی ناوچە دابڕاوەکانی ناچار کردووە کە ڕاژەکانیان بگوازنەوە بۆ سەر حکوومەتی ناوەند. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.